هاوڵاتیانی یاکری ڕایدەگەیەنن کۆچی دوایی نەوشیروان مستەفا ڕێبەری نوێ سەدەقەباتی گەلی کورد خەسارەتێکی گەورە بوو چونکە تەمەنی ئەو سەرکردەیە لە پێناو ڕووبەڕووبوونەوەی گەندەڵی و دامەزراندنی حکوومەتی هاوڵاتی و پشتیوانیکردن بووە لە چینی هەژاران و زەحمەتکێشان. کارەساتێکی گەورەیە نەبەس لە بۆ بزاڤا گۆڕان و ئەو گۆڕانخوازە بەلکو بۆ ملەتی کورد هەموو. ڕاستی ئەمە بیر و باوەڕەکە زۆر بە مەنهەج و ئەوەیە نۆشیروانە هەبوو. نۆشیروان ڕاستی تشتێکی دروست کردیە کە پشتوێ ئەو حسابی کردیە کە ڕۆژێک کۆچی دوای بکە ئان لە گۆڕەبانە سیاسی نەمینێ ئەو فکراوە بیر و باوەڕێەوە کە ئیمانی پێ هەبوو. دانکک نۆشیروانی وەکم ئەڤڕووبەری خۆت دەینێ نەبەس لە نافتافگەر و گۆڕان چوە بەلێ واکی کو دبێژین ئەو نەوەک ناف لاینگرێک بوو حیزبەکە بزاڤە گۆڕاندا چوە ناخر ئەم دبێژین وەک سەرون سەری هەر چۆر پارچێت کوردستانیدا یل نافمە چوە دەرێ خەمەکە زۆرە گران بیت ناف بزاڤە گۆڕاندا بەس ئینشاءڵڵا ئەم وەک بزاڤە گۆڕان گۆڕانخوازێت دەبەرە بۆ دینا سەرانسەری کوردستان ئینشاءڵڵا دێ بەردەوام بین سەرڤێ ڕێبازێ کۆکنیشیروان نەبەسی گۆڕانی بوو کۆکنیشیروان یە هەموو عالەمی بوو کۆکنیشیروان فەقیر و ژاری بوو کۆکنیشیروان یە مامۆستا بوو دەستدانەوە بەڕێز کۆکنیشیروان ڕێخێری گشتی ئەس دەستدانەوەی دزانم کارەساتێک بوو بۆ ساحا سیاسی لە هەرێمە کوردستانێ کۆکنیشیروان کەلێنێک ئێخستە پرۆسا سیاسی لە هەرێمە کوردستانیدا و ئەشێن بێژم نایەتە پەروەکردن.